پێشەوەی نوێژ کا چۆن بووە خەڵکی ئەمڕۆ، دوای نوێژەکەش هەر وەکو خۆیە. پێش حەجەکە و عومرەکە چۆنە، دوای حەج و عومرەکەش هەر وایە. هیچ گۆڕانکاری بەسەرا نایە. ئەڕوا بۆ حەج و عومرە بەس پارەکەی خەسارەکە، هیچ گۆڕانکاری بەسەرا نایە. دێ بۆ مزگەوت بەس ماندوونی بوونی بۆ مێنێتەوە. بەڵام سەحابە وا نەبوون، وەک ئێمە نەبوون. ئەوان کاریگەری ئەو دینەی خوا بەسەریانەوە هەبوو، دینیان بەلاوە خۆشەویست و شیرین بوو. یەکێ تر لە سەحابەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئافرەتێکی پیرێژن بەڵام بەڕاستی مەوقیفی ئیماندارانە. ئەو ئافرەتە ناوی خەنسایە، ڕەزای خوای لێبێت، پیرێژنێک بە ساڵاچوو، بەڵام کاتێک کە کاتی خۆی لە جەهالەتا بوو پێشەوی موسڵمان بێت، برایەکی بە ناوی سەخرەوە مرد، کوژرا. ئیمامی عومەر فەرمی وەڵڵاهی خەنسام بینی لە کاتی جاهیلیەت و پێشەوی موسڵمان بێ بە دەوری کەعبەتا تەوافی ئەکرد، سەری خۆی پاک تاشی بوو لەبەر براکەی. شەو و ڕۆژ ئەم خەنسایە دەگریا بۆ براکەی کە کوژرا بوو، لە کاتێکا براکەی موسڵمان نەبوو. ئەمە کاتێک کە هەردووکیان مشریک و بتپەرستن. شەو و ڕۆژ ئەم ئافرەتە دەگریا و شیعری بەسەر براکەیدا هەڵەدا، چونکە براکەی مردووە، براکەی کوژراوە. ئەمەندە خۆشەویستی بۆ براکەی هەبوو. بەڵام کاتێک کە موسڵمانە بێ وەکو من و تۆی لێ نایە. پێش ئەوەی نوێژ کا چۆن بووە خەڵکی ئەمڕۆ، دوای نوێژەکەش هەر وەکو خۆیە. پێش حەجەکە و عومرەکە چۆنە، دوای حەج و عومرەکەش هەر وایە. هیچ گۆڕانکاری بەسەرا نایە. ئەڕوا بۆ حەج و عومرە بەس پارەکەی خەسارەکە، هیچ گۆڕانکاری بەسەرا نایە. دێ بۆ مزگەوت بەس ماندوونی بوونی بۆ مێنێتەوە. بەڵام سەحابە وا نەبوون، وەک ئێمە نەبوون. ئەوان کاریگەری ئەو دینەی خوا بەسەریانەوە هەبوو، دینیان بەلاوە خۆشەویست و شیرین بوو. بەڵێ لەم غەزایەدا، لە غەزای قادسیە لە ساڵی 14ی کۆچیدا لە سەردەمی ئیمامی عومەردا، ڕەزا و ڕەحمەتی خۆیان لێبێت. بەڵێ کاتێک ئەم جەنگە ڕوو ئەدات بە سەرپەرشتی یەکێک لەوانە کە ئیمامی خالیدی کوڕی وەلیدە، ڕەزا و ڕەحمەتی خوای لێبێت. کاتێک کە جەنگ دەست پێ ئەکات، ئەم ئافرەتە موسڵمان بووە، بەڵام کاتی خۆی جاهیل بووە، زۆر خراپ بووە. چوار کوڕی هەیە، تەنها چوار کوڕ، هەر چوارەکەیان پیاون، زەلامن. هەر چوارەکەیان کۆکاتەوە لە جەنگی قادسیەدا لە ناو سەحابە و تابعیندا. بەڵێ دەفەرمێ کوڕەکانم، کوڕە شیرینەکانم، بەخوا هەر چوارەکەتان کوڕی باوکتان هەرۆک چۆن کوڕی دایکتانن. بەخوا خیانەتم لە باوکتان نەکردووە، بەخوا خاڵۆکانتانم سەرشۆڕ نەکردووە و خیانەتم نەکردووە. ئێوە موسڵمان بوون بە دڵی خۆتان، کەس زۆری لێتان نەکرد. براکانم، ئێمەش با گۆڕانکاری ئەو دینە بەسەرمانەوە هەبێت. فەرمی کوڕەکانم، کوڕە شیرینەکانم، هەر چوار کوڕەکەم، لە دنیادا بەس ئێوە شک ئەبەم. تەبعەن کوڕ لە برا خۆشەویسترە، بەڵام ئینسان کە موسڵمان بوو ئەبی ئەو دینە بیگۆڕێ. کوڕەکانم، کوڕە خۆشەویستەکانم، خۆتان باش دەزانن خوای گەورە چی ئەجر و پاداشتێکی داناو بۆ ئەو کەسێک کە لە پێناو خوا ئەکوژرێ و جیهادەکە. بۆیە کوڕە خۆشەویستەکانم، کاتێک بەیانی ئینشاءاللە بە سەلامەتی هەڵسان لە خەو، بڕۆن لە پێناو خوادا هەر چوارەکەتان بجەنگێن، بەڵکو منیش ئەجر و پاداشتێکم دەستکەوێ لای خوا. سبحان الله، برایەکی کوژراوە چی دەکا بۆی لە کاتی جاهیلیەت و نەزانیە، ئێستا موسڵمان بووە، ئامادەیە لە پێناو خوادا چوار کوڕی خۆی ببەخشێ. ئێمە لە پێناو خوادا ناتوانین 5000 ببەخشین زۆربەمان. دەی یەکە یەکە کوڕەکانی بەڕێ دەکا بۆ جەنگ، بڕۆنە پێشەوە لەگەڵ سەحابەدا بجەنگێن، دژی دژمنانی خوا بجەنگێن. بەڵێ بەخوا ئینسان ئەمانە دەبیستێ شەرمەزارە بێ، شەرمەزار، هەست بە شەرمەزاری دەکا. خوا غەزەبمان لێ نەگرێت، خوا ئێمە چین؟ کوا تەقوامان؟ ئیمانمان زەعیف بووە، لاواز بووە، نوێژەکانمان پێ ناکرێت لە کاتی خۆیدا. خوشکەکان ئامادەنین لە پێناو خوادا خۆیان داپۆشن. ئەو خوشکە پیرێژنەش ئامادەیە لە پێناو خوادا چوار جگەر گۆشەی خۆی ببەخشێ، لە کاتێکا غەیری ئەو کەسیشی نیە، نە پیاوی هەیە، نە کوڕی تری هەیە، نە کچیشی هەیە. ئەوە ئیمانە، ئەوە کاریگەری ئەو دینەی خوایە بەسەرتەوە. بەڵێ دەفەرمێت یەکە یەکە کوڕەکانی بەڕێ کرد و خواحافیزی لێیان کرد، هەر چوارەکەیان کوژران لەو جەنگەدا. خوای گەورە بە شەهیدان قبوڵ کە. کاتێک کە هەواڵی هەر چوار کوڕەکەی بۆ هات، نە سەری خۆی تاشی وەکو پێش، نەک هاوار و شیوەنی کرد، چونکە ئیمام عومەر فەرمی ئەم بینی ئەیدا لە ڕوومەتی خۆی لە کەعبە، سەری تاشی بۆ ڕوومەتی خۆیان ئاوای هێناوە خوارەوە بۆ براکەی. بەڵام فەرمی چی؟ کاتێک کە هەواڵی بۆ هات فەرمی الحمد لله الذي شرفني بقتلهم وأرجو من ربي أن يجمعني بهم في مستقر رحمته. الحمد لله خوایە گیان سپاس و ستایش بۆ تۆ کە ئەم شەرەفەت بە من بەخشی. خوای ئەمە شەرەفێکە بە منت بەخشیوە کوڕەکانم لە پێناو تۆدا خوێنی پاکیان ڕژا. خوایە گیان داوات لێ ئەکەم لەگەڵ کوڕەکانە لە بەهەشتا کۆمان کەیتەوە. ئەوە هەموو ناڕەحەتەکەی بوو تەنها لە پێناو خوادا. سەیری کە ئینسانی موسڵمان چۆن دەگۆڕێ ئەو دینە چۆن کاریگەری بەسەریوە هەیە بەڵام ئێمە چونکە خراپین کوا کاریگەری دین بەسەر خۆمانەوە بەسەر ژنمانەوە بەسەر کچمانەوە بەسەر خوشکمانەوە بەسەر دراوسێ کۆمەڵگامانەوە بەسەر بازاڕەوە. بڕۆ بازاڕە بزانە وەزعەکە چۆنە. ئافرەتە گەنجەکان نیوە زیاتر پانتۆڵە پێن. کوا غیرەتی مسلمانان؟ کوا تەقوا؟ با بە خۆماندا بچینەوە. خوا لە قیامەت محاسبەمان دەکا. ئەتەوێ لە قیامەت لەگەڵ ئەمانە کۆبیتەوە لەگەڵ ئەوانە حەشر کرێی خۆت بشوبێنە بەوان. وەکو گاور و جوولەکە و ئەوروپا مەبە، وەکو مسلمان و سەحابە و تابعین بە، پیاو بە، ژنی چاک بە، لە خوا بترسە.